لای هەڵی بەرزە فڕی بەرزە مژی چۆمبژی شەرتا نەوەک چندەبژی. سلااو عرزەکە مەخمد بینەرانە ئەزیز خۆشەویست دوبارە میوانی ماڵەکانتانین بەبرنامی پێگەی ژنان. ئەمڕۆش دوو میوانی خۆشەویستمان هەیە دوو خاتونی هوەرمەند خانومی بەیانی میرزایی ئەکس خەبەر ننگار بە ئەکتتر بە خانمی یاسەمەە جەلیلی فیلم ساز زۆر سپاس کە تەشفان هێنا لە خزمەتانەی. بندش السلام و عرض به محسن خمت ای و بینندگان عزیزم برنامه. همه هم خدمت با سر و سر چاو سلام عرض کام خمت ای و و بینران عزیز برنامه کسان خوشحالم هم خدمت آنها. با بیان گن لتو دست بیکن لدای بوی کی تمنه چنکه. سال 1375 لشار دیوان در به دنیا هات. ایوا. و الله سال 1366 متولد شهرستان قروه. لکو دست من لسال سال ۱۶ کلم بازدیگری ل دوران آموزی و راهنمایی راهنمای دبیرستان و حتی ابتدایی شروعم کرده و با صورت حرفی نو ولی لسال سال ۱۶ با صورت حرفی وارد بوم و هم فیلم کوتا و هم تاعترم اجرا یعنی هر سردمی منالی و امهسته را دلتا ئر الله مەساڵ من مناڵبووم دوران ابتدایی بووم ئەچوامە کانون پەروەرش فکری لێنە مەشغول بووم بە سفڵگەری بە کارە لێهەری کۆل لەوەک ئەکاسسی نەقاشی ئەلااقی فرم بوو هەر وەختیشە یانە بیشترتر ئەکاسسی ئەو وەختەمەسان دوربینم بوو بیشترش خاانوادەم موشەوەوقم بوون، هەروە مناڵی دوربین یان ئەدا دەسمم، کار اکاسیم انجام بدن. بنام علاقت پال پشت بدن. بر خلافی سریل بنام هنرن. اره و الله کل خانوادم بو هر چی دیگه من علاقم بود. اولین نفری که کم كم... کسی لکه کلا یانو خانوادم من و هر کبیجم لیانو تنها كسلك لگن ک حمایتم اکن. بو هر کاره. هنر فرهنگ بوده و درجای هر مالك. أكيد حتى منا حتى دنجي سازيدي دي كتير هي ولا خوب هذا كنزي عصير من على كان يعني بين الدكتور ما عندنا زيعامش تاعنا. مبلاه. واسع خوب ااا بالك منش موق بالكم دايك موق ب بقية خانواده كان أوانيش شمتين ارزوي يعني كان هسبومن ولا هر أووي كم خم امينن كأحشمون علاقة كمان و ااا موافقم لي خوش حالا. زۆر باشێشەلاکە هەر خۆش بن بۆ یسە من تولێک و دەسی پێ کرد ئەوواڵ جارێکە هەست کرد حز بە نووسینەکەی وله منیش هە لە سنێ ل فرەخواار و هلل لە مناڵی هەز بە نووسان نکردم هل لە مناڵیشو ئەم نوە ئەلااق من بم فرە ولی تر چون لە سن فرەخوااریش زواجمم کرد نم تاانی مەسان ئەو ڕێگە و هە دەفکیشم هەز ئەدامە بم تاێ بۆ عاس کرد وڵ من 15 سالە بووم کە زوااجم کرد.

أنا <applause> والله فريت من الأخرين وسند شيء أدبياتي قوي بيه. درسة أول نصري كل السردم من علي لتقين والله من فريلا وسند كان ألاق من وهم كأم خوان كارا كانيان. كسر وق حندر. والله ب... أم خوان أول يسهو زور الذهن من يا بيجي. درسة أي سأ أي أجر بيجم كألاق بتشنو سريك لحال حاضرة. لحال حاضرة لا كان ناو إيران ك البته فروغ فراخزاد فر نوشتگانی علاقه منده روحی انشاد نه را الله نوش سیمین به بهاني سیمین دانشور هزا كم گانی آن خوانم را الله درست خوب متن هایی که جنگانه و لطافتی جنگانه بله حواسه را الله مسدود شروع بله به آه نزیر آخان مدلان استش أه... أه... اول مشغول بچین من الان دانشجوی ترم آخرم مشغول درس رشته رشته جغرافیا خانم. ولی لکنارش یا کار اکاسی انجام و کار خبرنگاری هم به صورت مستقل هم تحت نظر مجتمع فرهنگی هنری دیوان داره ولی بیشتر سعی کنم به صورت مستقل کار خبرنگاری بکنم چون مووادا ماشین ترە بووم. مەساڵان وختەکە بە صورتە گروهی ئەنجامی ئەوەی شاد کارەکەات پختەتر لە ئا دەربێ وە لە ئەوەیکە تەنیا خۆت بتانی شتی خاستستر لە ئادرربێری خۆی فرە بۆئسان ئەزیشیینکە یم بگریم نخکەی لەسەر شتێک گەشتیم ب کە زواشتان کردوتر ئەلااقمان بوون. ئێوە دایکان بەڵێ. دودانە مناڵم هەست کەنیشت زە ساڵەوە و کوڕێکی ساڵ بەخوا خۆشییان کابوتان ئایا نقش دایک بوو منافاتی نییە لەگەڵ کارەکەتانە. نه وڵات اتفااقمبوو منی کەەوەی سندموە حەزی شەکەم بیتر لە مدە ژناان و بنووسم. چون خوۆش خانمم کەنیشکی کیشم هەست ئەوە فرەتتر کومەک مەکە بە ئاحساسات و بەبیان ئەو چتی کە حالە زەهنم گەرەەکەم ب بە تەسووری دەری بێرمسەبار بەژنایانڵ فرەتتر هەەزەکەم نییە خۆم لە جامەیەکە زندگیەکەم کە خان مەکان هاانە هاشیە فرەتر حەزەکەم لە موردتە خانەکان و بنووسم و بزانن کەوانیە ئەوان فەکەن ئەشی اجازە بن بە خان مەکان بێنە ئەرێ هننەر بخصوز خۆیان نیشان بن.

بیشتر سعی کنم فیلم نامه بنویسم داستان بنویسم فیلم نامه نویسم آخر فیلم نامه ای که نویسی تنها سبارت به چیه موزلات اجتماعی که لفظای مجازی به خصوص لبان خان تاثیر داند به نام زندگی خاموش که هنر دگم بود نهادیگو تمور تایید بو ایسه ایم منتظرین که تایید بوجه به که به کارگردانی خوششون گره که تولیدی کم درسته اینشالا که سرکوتو بود حمایتی مالی تانکن یا خودتان اسپانسری کارکن تانکن؟ والله من لو روژه که فارغ تحصیل ما. ه هیڅ نه هم دي له هیڅ نه اورګانیک متأسفانه بوخن مګان نه نظم البته بو خوده شخصبنده کوي او مش سایم کړ دي بشتر تا این بودجه که بو کارگان خم خیلی کم انجامیم من اسپانسری بین تا این که مثلا جیگیلتر چون حمایت نکن واقعا بو خصوص بو کسی که نو ظهورنده نو کاره فر توجه یم پی نکن درست است کسی ارتباطی که به کسی بو ناسه اوش تاثیری هست هست از چون من آقا من خیلی کار فیلم سازی و خوب بالاخره سرشناسه، فر کسی این ناسن وقتی من کار ارام A1.0 اداریا جګې حزناکم بناو اوانیا اوان او پیس پیسوندو پیسوندو اولانو کارکه حزکم خوم بناسن کارکه خوم وینن وختي ک نو غا مان ته ايشن مثلا ایمیل کومک کین په فلان کسه من حزناکم وابه په خاطر حزکم تاهیه کولندګی کارګر من ی تامینه بودجه کې لجن و خمن بیت هدا اقل ته زمانی کې کارکمان او نیریت بات هايسم نا ځم چون ولې ايسه حزکم خوم کارانځه درستەوەکە عزەکەن بە پەسوەندی ختان و بێوە سەبارەت بەخۆتان ئەو بجبدرە دروە بیان ئەسا بنمالەکەت شانازیک پێواکەن و قبەن خوۆشحالن چقسەیە کته بۆ کەسانێک لە دەرو بە دوور بڕوانە گەرەیانە واردم ئە بەڵام بنەمالەکانیان ڕزایتە قلبییان نیە بەخصوص خانمها و کچانی نێجاوان. نظر من ئەو کەس لەکە ئەگەر واقعان خۆیان لە تحت دڵیانەوە ئەلااقیان بێبوچتا هەتاگە خانەوا دەکەشیان مخالف بن سای یەکەن بە جۆرە رازیکن مەساڵلا من خۆم ئەوڵ دەفع کە گەێک موارد کاربازی گەری بووم چۆ مردم کسان قسەی مردم فرس ساڵان بوو بەعزیکاریل کەفلانی ئەو کاریەکرفلانی چۆن وەلم کم لە ئەوڵە و زیاو حەزی ناکرد یانە ئەیوت بچ و کارەکەت کە، وە خۆی ئەلاقیی خاصی پێنەوە وە لە مەساڵن دی لە ناگیا موافقم ئەلان کامەڵان نظرری ئەوز بوو. شاد ئەوانیشە واقع نازانن کە ئەو ڕشتە. چۆنە شناختیان لی نییە کە وافکرەکەن لە مرددیو. بە نظر من ئەوەل کاری بکەن کە ئەو ڕشتا ئەو کار کەواردی ئەوەن بیناس نەخانەوە دەکەیین کار بکەین کە خنوەوا دەکەن کامڵن نظری ئەوەس ب لە مردی و درستە، بەیان معتقد دەکە ئەگەر کاری ئینسان درست بە ئەگەر انسان بێوەوقف تەلااشقا من وام هەڵگران لە قسەکانە ئەوانەکە دیدی خانەوادەکەیشی ئەوەستکە ئەوەشوا بیرەکەنەوە، ئەروڵله هەروواسە دقیقان وختی که من کاریکم بە دڵە. خاليك مو بي فكرة كمو حزا كم لو ريقا بچم البته جامعه مي جامعه سنتيه ديدگاه يعني شل مورد جنان و يك ديدگاه پس وقتي من به هدف خون فكره كام او اگه به كل درجه اوله فرتر يعني هست يعني و نظريان يعني بم توجییان کە مۆ لە مرەدەکارەکەی خۆم ئەتانانم چالشگەلی کە لەسەر ئەم ڕێگە قەرراەگرێت بەڕاحەتی کنار بم تاکیانە یا ئەو ڕێگە ببوو خەم هەم واردترۆکەم درستە ئەمە یەک داە موزللا لەناو بنەماڵەکانە، دوایەوەی کە خاتونونێک ئەوانانیکە بنەماڵەکەی رای بکات و پشتیبانی بکەن دوواردی ئتمما ئەبێ، خ موزەلاتێکی ژناو اجشتتماع هەیە، بە نظرتانەن ئتمما لە حالم مواسرا. ئایا هەندر زیاتر بۆ ژناانی ئێمە ئێسنە لە ئەەر سینەما لە هەر ئەرسەیەکی ترا یا زیاتر س دەکە بۆ ژناوەڵ ئەو چتەەکە ئیمە خەرین ئەوەینین جام ئەبووژنەکان نەتەنها لە سەن ئەتە هونەر و سینەما لە هەرچێ جێگاتر سدڕاح یانە ئەو چەکەوا ئیمە خێکین ئەوین م ئەسفانە جامە ئەئمە خاص تووا شایخانمەگان ناکە ئۆ فسە ئجاازە ناتە خانمەگان کە برنە بەرە خۆیان نیشان بن چۆن منە خانێ کە وقتختی خەریکم بۆ ئەونوانی یەک دایکیش، مناو پەروەەشام ئەێرم بووناو جامە ئە قەت ئەنججی لە خۆم ئەوی نێ،

برقي موافقه اوان اجرن وبدي اللي بهسب الزرع كمان دقيقا هر واسه يا والله لا يا سلام من قال قسكان كان موافق بيانته جامعه زورتل هاندري بو مشوق بو يا مانع بو جامعه بيشتر مانع من اگر فکر کنم و اگر بشم با اول کار کن خوام فکر کنم و کواقع اگر بقول جامعه کرده اگر توجه کرده ات نگاه مردم نگاه جامعه قطعا دیرنو چون واقعا وقتی شم که تو وقت بو مثلا من آهات مو امود همچین اتفاقی خانووادمکارییانە کرد کە مە سالان ن بچ و قیننااک کام اتفاق کەفتەبوو دوومین بار ئەنجمی بر سین بار ق ناک کە سێ وایی وتەپیت بەڵمە خۆم مستەندم دروست کرد در مورد تیات چمە شون کارەکانی شون مجووزی شۆ توواو ئتم مەراحلێککەتیی کردتی لەسەر خنوواادەکان د موزەل لە تیات بعد کلەن ئالان خیکە مۆزۆ مۆزۆئدامەی ئەوم یک داێم کە ئەنجامدا پەخشە بوووالان خەریک مۆزۆیل لە ترییم، ئەوڵی یەکە مۆزۆ ئێوە بوو کە مە ساڵان بە چاوێدانێ نەخۆش تماشای فرەردە ماوتات بکەین کلەن چوومەشۆنییا ئەتکسی فیلمی توای خۆم ئەنجامداتە دوینی حتانیا ئەچوامە کم پترکیت یاد کن تنها خو بو خبر گرتن أكس گرتن حتی او فرد معتادلی شکل كمبابون پا بون من بوم کنیش بوم سنم كمبو بو باور رو اعتماد یانو که حتی بین قسکن قسکم تکیانا مصاحب بکم تکیانا او نکا سرکوب کرده مثلا هر همچنان مثلا احاتن ایان دی کم پشیمان و یانو یانو نه مثلا من نیم قصد کم یا. یا فکر یعنی که دوما بو کار تحقیقات یا شاید بو پروژه دانش دارو توجه یا نا یا حسا مثلا مخوم او مستند مکد دروس کرد فقط تاریخ یانده بهم که ام تاریخ تا فلان وقت تو ام کرده انجام با بدون بودجه بدون هیچ ده خوم کل کار کنیم انجام ده خوب اما اتوانه خوی من نشان دهنده واسه که جامعه واقعا ئەوێتە سە دەڕ کارەکان دروستە بیانۆ خنوواادەکەت پاڵ پشتن، بەڵام یەک داە پاسکاری لە بینینی بنەماڵەکە و اجتمما هەیە. ینی ئەوان هانتەن پاڵەتێەوە ئە بچ بەدوای ئامالەکانە لە جێگەی کە تۆ ئەگەڕی تۆ. بۆ زۆر دڵ ساردبی ئەریفرە، بازە وقتخت بۆ مەسا هەببوو ئەم کارەکە ئەیژم چونتەک ئاغی کا قسە بکەم. بعد فرخ راتك ما برخولدي كرويتي أجرتو تو اه فرزرني أجر فرز سوادت هسلم حيتا بكل معتاد كان شهر جمع كرو من شو تنبع من هم تين كاري لدس من بناء من فقط <applause> اتوانم, <applause> أتوانم أري وتم فقط أتوانم اه فين مي اشتري دروس دروسكم أما كار من نية بعد أو نقصي كر أو نجوري مثلاً تك ما قصي بۆ گیریانەوە هەسمە ماوتتم ناکریه هەمچین کارێ بێ خەال بر با دووارتم نا ئەچم ئەم نۆدانێتتر بە چوومەشۆ یا کە فرێک کەسسان ناامید بوومە تا ه د بۆ ناامید بوومە کە ئەم کارە ناوێ یا تارمەجارا کردە ووتمە ئەم بازیمە پێ خۆشت نیە حەزی پێ ناکەم هەتا ئەوەی کە چوومە جشنوارە لە ئۆڵ فرسرد بوو ئەم بچم چا بشمە جشمە کە چا لە کنارەوەی کە مەساڵان کەس لە پیشکەسوەت هاند هاتنە بوو ئەم جشنە پس من هیچە لە ئەتماد بنفسم نۆخواایی. وەل لە ئەسا هەرەوەیکە لە کنار ئەو کەسە پیشکەسووەێ لە توانانی مەساڵان ڕستپەی بانتر کەسگەڵاتە خۆی زیاترای فستیالك بوو؟ جشنواره استانی محبول بیجا را برگزار بود سال نو حفت آه قبلن بناو مثلا بوتار و معنو بوتار اره که بو بمه اره. اول خلاط لبه بو اره تجربه تاعترم سر صحنه خلاط اگه و اما هندرز بود بو چه حسی که بو اخته خلاط اگه لأول مختلف تعداد نفرات یعن اخوان دو وتم کبات و جوی که مثلا ام که

لە دوور هاات باشی پێماکرد تەشویق میکرد خۆی فرا ئەاررزشی بووبوو. مییانە ئەو سحنە ئالان ناو فیلمەکە کە ئەی وێنم خۆی یەک دنیا رززیشی نەەش ئەسان ئەوە گییەک دنیا اررزششی، ئەسن خاڵات مهم نییە ئەوەییا چونکە زۆر داواری ئەگەڕێتەوە بۆ سەلیقا ینی بەر ئەساسی ئیستا خۆ پریی فاکتۆوری وێ بەر ئەسای سەلیقا داوەریەکرێ. ئەو ملاکنی ولی ئەوەی کە ئەوهف توی هانداوە او حە خۆشی پیدادا و یکدان احساسی ورور لە لای خانوا دەکەت کە من نتوانم جواو زەحمتەکان توانمداوەبوووە یا سەماگررگ من لە تۆ پررسم چکە ئاغاات هاندرت بووە پاڵ پشتت بووە لەناو جاما ئایا بۆە دڵسار بیتۆ ئەرموڵان نتممە پیداشککە قبلان تم من حزەکەم بەناو خۆڵ بچمە برو سی یەکەم ئەوە هەر کوێنێ گەچم فەرخناکە بۆی کە کارەگەم بۆ عێراای بەم بەناو خۆمچمە بەوە. مەگەر اینین کە خۆیان تەشخیزبان کە من نەسەڵن هاوسەر ئاغای هەبیبییم کەترەوە قەزی فەرقەکە ولی بۆ چندەچەندی ڕیش هااتیکە کارەگەم بمە بۆ ئێداری گەتر بووەوە کە بچێک ئەاقتصاات بن بۆە کە کارەکە خۆم تۆلی دیکەم کارگەردانی کەم فیم نامەکەی خۆم. مووافقتنەوە یا مەسە هەمین بووچەکە جووری نەوە کە کارەگە من بتە بەرەوە وەلی خۆب ئەو نە بە کارەگەی خۆم ئمانم حس ئەزانم کارەگەم قویە ئەگەر کە تا یەکەدەی بد یابوو جێک شامە لە حاڵی بێ حچ ئەن لە جشوارەگە لەتانێت درەخشت بۆچنە لە تەکیل قسەکان خاانم میزایش بووژم من وەختی کە ئەووەڵیم بار کارێکم هەناردە جشوارە ئەو نە ئیمانم بوو لە کارەگەی خۆم.

ناجمنية ولي تنا وقتي أو جايزة قبو من خشة. أزانم أوين ريم أزانم كاركم أوين ريت إنتر تسمي <شمقره. تصفيق> <applause> دو من قردية جدي تلم كارا درسة كيف استيوال أبو؟ دومي دوري دانشوية في المكوتاة الرقاب وكل الصال نوشيش لنوصنا نبرقو زاربو هذا والله في مكوتاة سوباك بو كنا فر أول بو السبارة بتشي <applause> بو موضوعه؟ والله مو يك موضوع الرقال بو دراماتيك إنتر نفر أول او جشوار برگزیده بو کارکا درسته بیان تالترین تجربه جیانه چی بود؟ اتوانه کاری به؟ کاری کاری که ولی للاحظ تحصیلات او او چطا که علاقه به بو نچون بشونیا او درسه جغرافیا خونیسا الان جغرافیا خونم ولی خوب الله قمر وانش ناسيبو فر الله ولا نشو مشان يا أنا عني شرف هشي مانا نجم إيكاش دامم أدا يا إيكاش روان شناسيم أخوان يا إيكاش هلا أولو أجوامة بي هونرو هونر من تخابة كير أي سكرايش بازي قريب و هرشي بوا بشوية مشان أو كار هونر يوفرخ هشي جرشا خينا دقيقة درستا يا سمان تالترين لحسي جيانك كيبوا نانم ویژم تال تارین ئەزانی چۆنە من فقەت ئەفسوو سە خۆم بۆ ئەوەیە کە کاش زووتر لەمە ئەقداممەکرد بۆ ئەوی کە کارەگەی خۆم شرووکەم بخصووس بە صورتە هەررفی. فرە دیر شروعوم کرد. دیر شروعم کرد بۆی کەم دەرگیرە ڕوزمەرەگی بووم دەرگیرم ناڵەکانم بووم. وەلی بازم هەر شکرەکەم. هەت دیری شروعووکەم ولی هەر بە ئەوچ دەگواگەرەکمە بگەم. حداقل آینده افسوسی نه درست به نظر اصلا سن و سال مهم نیه اما دو دان خاتون خوشویس من هی دو دان دایه که لسنی پنجاشت سال گید و که مثلا آغای هم بر رحمتی خواه چوا دستیان کرده با شانو دستیان کرده با کاری سینما و ایسا ما شا الله هونه سریان شلوقیت فقط مهمان برنامه کش من بون دایه آسیا و داد سلطانه. اوونه <مؤلمًا> سریش لوقه فریای سرخورانه نه کوون براسي بنزمن هیڅ وخت ډیر نه یا هیڅ وخت ډیر نه در څه ول خب اي شي م شاید اگر پيشتر شروم وکړم دایسه جیګم جیګې تر وته ار والله ايسه شاید سختيګانم کمی کم تر وای ايسه شال اسودګي بم په فراغ خاطر بمتا نه سې دانش م پای کارګانم کارګانم بنوسم نه انکه اي سالم <GO av> وقت دارم موقعیت فکر می‌دارم درگیر رو به بتوانم تهیه کنم خاص و هر فی بکار کنم پیاده کنم بتوانم دهاتو چون نبینی خاصی ای وینم احساس کم خاصیش ایت روش بر روش خاص رو سختی گانی که هست ولی خان مگان خيلى مصمم تر خیلی کلم ریگش نبره البته او موفقیت باعث شد که نهاد گل نهات گل و جام او اجازه بانک که بیشتر برو پس سر خاص رویت قطعا درسته ده خود چونه بینی؟ قطعا خسر موقعیت هم چون من برنامه ریزیم کردیا که ام کاره بکم لکناریا بچ مشون اکاسیا که حرفی تر فیر کار خبر نگاریا که کلن برنامه ریزیم یا فیلم کوتا گرک ما درست کم یعنی الان همشون آقای که بتوانم نمیش نمی خست کسی نمیش نمی بنوزه بوم که بتوانم فیلم کوتا درست کم چندانی یعنی کیش حامله ور بگیری دقیقا چندانی کیش هست فر برنامه ریزیم کردم به خاطر دەرس و سرریە کاریلتر کە کۆلەنگ بشکی ئەکەفێتە یەکان ئەم توانیتە تام تاریخە خاستستر بیوەمە بەرە و لەم فاسڵاو بەنامڕێزیین کردیە کەیشله لاقعەکە ئەم من تقی خۆمان خۆشب بەختانە زۆر چیرۆکی تایە ینی ببوونی جوغرافیاکەەوە ووو لە هەر کوێکی ئەتوانین چیرۆەیەک هەڵبکرێنی بەننظرت ئەوەی کە کەسێک بۆ بنووسی باشترە یاوی ت خۆت چیرۆکی پاییای. ئەوی کە خۆم پێیاییکەم کە خاسە ئەگە خۆم توانایی ئەوە مەبای کە بنووسیفرە خسەەوە خۆشم گەهکەهێ مەتنێ لە کۆتا ئەنووسم کە مەساڵ ئەئێمە سرریە شاعر نویسسەەندە ئەیوینن بە دڵیانیژن جوانە ئەگەر مەساڵانتەویەتی کەیت ول زیاو و ئەلاقم پێینیە خۆم کە بنووسم ولا الان اه تك اه اغي كال ديوان درا اه خريكين كار الريخين كلن اه مكان تاريخي ديواندرة درا ديها تكان دورو بري يايس اقر اقر بسوانين منتقي هواتو كلن دقيقا اقر بسوانين يا بو جمان في من كفا فعلا خبر لبو جنية اشي خو او منطقة لمعرفي كين اسا عنوان راوي قصب كين

کشوئر دروسا و امزوکاره کی جوان وک چین او یکن و ل گورکان مان چیرو گور بګرین ایوابو چیرو ککان تان بو فلم نه مکان تان له کی الهامه ګرین والله هر وخت تاسو مرتان منطقه کردستان و هر کینه کی توا شک کله نه تاین داستان وره بګرین البته خب ذہنیت خلاقیت خپل نو کاره تاثیر یت ولی میشتر س یکم د الله جامع او چې دغه ګرکمه بأنه يقدّرنا خاتون لنا إجتماعه. بالله. بنظرة آيا آية جناني إما ككم كاريان هي بالنسبة إجتماعي كاني تير. بنظرة عن ريشة الشيوة. الزانة شونه أم ذهنيتها بيشتغل لنا خود إجناقنش بوجود هاديا. يعني ناو ذهن خود من الزن أو بوجود هاديك نه من ناتانم أما بو من سخته جامع إجازة ناد كم برم برو. خوي بو خوي خيرك السد دور الزكا. من خۆم من نەوە ی وەختی خۆم بچمە بۆ توانمم تەک مشککەلاتە خۆم کنار بێم قەتچ ئەن ئەتانم ئەوکارە ئەنجام بە هەرچەند کە ئەترافیان و جامیش تەک من مبارە زەکەن هەرچەندکە قرا بۆاتفااقش بکەات پسمە خۆم و قەزرم من خۆم خەریکم بۆ ئەترافەم ئێژم کە من ناننم وااست وەلی لە جامەیەگەتروان نیە بە خانەکان بە چاوی تراششەکەن فزاین افیان بسریان بو آماده کن این میشه بین تو آشیوانه تقویت فرهنگی که این مورد خان مکامان که بسوانن بر راحتی جامعه بدروشن درسته تو چون بیله که تو بیان هم اتوانه هم خم خود خم اتوانم مشکل بخم درست کنم، هم جامعه قصن تقسیم اون دودسا سا سریه هن خانمه لکه هن خویان علاقه هن هست چده. وەە بەشونیا ئەچند جامااءە باستا بێ خروییان پێ ئەواتەوە پس لێرە نتیجاگرن کە شاد و عاتاد بە نەسییانە نوێ بازم بشنەشۆیا تە دووە ئەچ نژن نمە ناتوانانی سررییکیشی هەز خۆی ئاتمادی هەسو وخۆی هزار جامااء ننت لی کارەکەی ئەنجام با باززممەچێتە بەرە و بازەمەچێتە شۆن کارەکەیەیەوەە خ بیشتر من عقیدە ماسە کە جاما ئەتوانەی ئەگەرئسان ئەو نیرروویە لە وجود خۆیان نەوێ جا ئەتوانێ مانە هەرچیش دەبێت درستە نظرت لەبارەی ئژن ئالی هەژین و چیە، ئایا ژنەکان ناتوان زیاتر لەمە یەک هاان بن. ژینەکان سرری ئەتوانن پشت یەکەگرن. خپ سرری لە ژنەکان هەنشادەسان یەکی ننشنااسنوە لە پشتی کە گرن تەشویقەکان کە ئەو کاربکەشادەسن کەس د غەریبش بێتبیوەڵام من گەرەێکمە ئاوا بیژم کە ئیمە خۆمانین ئەمە لە زهنیێت خۆمان تێدە دەەوە کە باعاس بووە خۆمان لە مۆرە خانمەگان ئاوافرۆ کین. یانی یکەم مەسەڵە بۆ چەنە خانمەگانەتانان بێنوانن یەک حی لە کنار تۆ بێن ڕقیبیش قەزی فەرق کە ڕەقی بەخەگەری ڕقاابتەت کا لە ناو کارەکەی خۆی وەلی منێ خاانێ ئەسانم واقعن بوو هاجنسە خۆمهماەتی لیکەم ئجاازهبم لەسەر ڕێگەی خۆی بردەڕیەوە کارگەی دامە با بەحەدەفی نزییکۆ پێو وەلییکن لە گوزەشتا تائیستا خست نس ناو زحێ ایمل خانمەگانکە نە ژننتانە هەزود بێت اتانه یک رقیب خطرناک به بو اتانه دشمن به وانی بستگی هست ده چه جامعه و چه و که تو زندگی بکه پس اینو خوما خان مگان تایم باز فرهنگ دستگاری که این دست گورین وانو این بو یک دیری اگر تام روا بود لآیند وانو هده اقل لخوما نشی لخوما همیشه منتظر دیگران نوین ایشایی میشه ای ریگه بود دیگران باز کنید. اون منتقد دیگه باش بین بخونه. دقیقا هر واسه. اما زیاتر نخته کنید به دیگران و دست من به سمتی کسایتی رو بردم ئەکر لە خۆەوە دەستزان یاسە ئەزانان چۆنە وتی متشاکەم کە ڕەقیی بگەم یا ڕفی قەگەم لە ناوکاریێکا خەریکی ب یکەوە چینە بەرەوە ڕفی خۆ قەزی مشخصە تاکلیپی دەخۆی مشخصە ئەو ڕەقیی بە وی خەرکە بوو من سەنگندە ئازیەکە من ئەتوانم بە چاویتر بە دیدی ترتوواشای وەکم ناو وەکەرەوە بەر خوردکەم قەزییەکە جوریتر بوویننم کنەنظرەەوەوش هەڵ کردۆ. مەشی لە پیشێک من ئەگە ئمە بوو ەکوانەین ڕێگە و اجازەین بووە کە ئاغاگەل بێن باز هەم سگە نازی ترپرەتر بۆ ێەکەن وانە هەڵگە و سەر دیگاه و نظر و زهێتە خماخان و گەل. کاملا درستەبووە دایک بوون مزاحمی کارەکەتان بێ نەقش دایک بوون. نه واللا وتمە پیداش کە دایک بوونتر مە ئەم مەسیرە بوو من ب کرد. دیدم من باس کرد زەهنێتمتر ب کرد. کشتیجیشم هەس. باعسا کە فرەتلمم اوردە ئای دی فکرراەکەم کە چون بێ ئەشی چۆن بێ من خمچە چشتگەلگەم گەرە کن نگە مە پی. چ چشتلی ئەشی بۆ کنیش گەم خەمەسەر ڕێگە ئەشی لە کوێنە کومەکیکەم حی بێ. نە من بە هیچوان بوو من یەکی کەوانەوە کە بژم دایک بوون بەردەسمیگە بۆ چە سختی کارگام بۆم هەس؟ ولی نینکە نتوانم کارگە مەدامە بم.بلدە زتی فرتر.

بەیان لە کارەکانە زۆرتر قسەمان بۆ بکە تۆ مەشغڵ بە سناای دەزیشی ینی ئەلااقەت هەیە من سنا دەسی کۆلن سرریە کۆل زیوەراڵات زیوەراڵاتی کە ژنل ئەفادەیەەکەن کادیینیان ڕەزیروشتە کۆلەن هەردووکی لە ئەوانە فرەفەعام کۆلن بعد مدە تێ. جێکم رییخست و لە ماڵ خۆمانە، دا ئەو تااقببوو چک، تووا وەساالل لە دوو ریختنی چیل ئ استفاده ناوە. بەسا لە چ لێکم دروسەکرد دەکری یا ئەویکە بەدەرد بخوام. چشتێ بوو کە لازممان ن دوو ریختان و ییتتر بفرست. ئەم هاوارد چتە جوانم لێ درووسە کردشتێک مختی ئەکسەکەیمدا ئەەنیا شان کەسێکیم ئەدا نێزانانی کە ئێ ئەمە دوو ریختەنە خم تۆزەحمەدا کە ئەمە لەم سرری وسایە لە دروست بووە با چ لە زیوەراڵات کۆلەن گرددە بند دەسپان چشتلێککە کۆلەن هەمیش یانە من چ چت لە ئستفادە ئەەکەم بانوان زیوەراڵات خۆم درووسەکە ئاخرین شانت لەگەڵ کێبوو. لە شانۆ من بشترئیژەم دوای ئەو کارکێک ئەنجام دا ئەو جشنوارە پیشسەری دانی تااسمان ئەنجامدا کە صففۆنیمە هەروە وێڵمان کرد وەلی دوای ئەوە ئیاتش چووم بە شۆن فیلم کوتااو مستە نەسازی و ئەم چێلا. درسته هر سر برز یا بیمانی یعنی سبارت با کارکان بکا والله من که یک فیلم کوتام هست بنا وفاین کل که سال نو دو و بنوی کارگردانی خون دوایی او فیلم نام یک تریشم هست که سرعاله بنا و بی تفاوت سبارت به وڵات سۆرە ئاڵی ناتوانان فراد لە مرد قسەکەم چون فقط غرەە فەراواقعڵێێ ئەویش قەرە کە ئاغەمان کارکە بەزودی، دوایی ئەوەی سەفیم نامێک تریشم سەفت خەرراە تەینبوو جبێکی خۆم کاگەردانیکەم و وەسیین ماجاوان نە وڵات بەتاییە کنندند دیی خۆم ئەویشە. در حال حاضر خریقم یک مجموعه پنجا قسمتی که تولید محتوی که لە است تویتر و فضای مجازی پخش را و سر کارکم البته فیلم نامه بلند اینکی هست که ترها که آماده است و ویرایشی کم بله، وقتی که خریق انوسی خوشترین هست چی لذت هم لکارگم چون تو و حصم لو لحظه هەرچی کەس ئەتانم لەبان کاغەە بێرم دەری بێرم بە چابیوننم بەتەسویبیوننم حەزەکەم بۆ وی کە خۆم نوشتی خۆم بێ بێرم، زانانی شوێن تۆلی دیکەم کار خمەزانام چەمگەرەکە خۆمەزام لۆ لەزە حم ننسبت و ئەو ەکە وا خێکمە نووسم چەس بۆ ێسەکە ئەکسم کردساازەکان سایەکان کە خۆیان کارەکانیۆیان وەختی تۆلی دیەکە نوشت خۆیان بێ، نووسری خۆیان بن نو چیش تاەک بۆ؟ انه سربون لازمه اي فقط استعداد كافيه خب استعداد لمرحله اول بالي شيء استعداد بالعقد بدوايه وتحصيلات أكاديمية قد ان تاثير جزاره لبان مكارقه لشونه وش اگر كه قراره بم چاوە بواند ئەکە دەرامە زاییکە لەم کارە ناوە چون قرار بست دەه زای چۆێژشی ححت لە کنارری بوو جێترت ب هەمایتتە ماڵی تگت بێتکە انی ئەم ڕێگە دامە بێ چون مدام هایت جێگکی دانیشت سا لە مدەۆزۆ کو فەکە دو مشەخصی نیە ئا تهە کنند بێ بوو کارگانت یا اینکە کار گردانانی ب ئەم کارێ ب سنت یان وارد بوون بە ئەرسی بازیزی گەری بەتە ووجەوەی کە لە مێژە کارەکەی چشت هاەب ئستا ئەدادات لازمە ئەوڵکە ئەستاداد کاشە ح بێت ئەوی کە ئەلااقەت پێبێت وە وختە ئەلااقەت پێبێت حتا ئەگەر لە مرددی و نەتخوانددوێت دەرست نەخواندوێت یا واردەوە و ڕشتن نووێتی ە ئەلااق قەتتا نوانانی ئەو چشتەکە حەزی پێەکەی بچیتە شویا چتە خاص لە ئادر بێت، بخته ئەلامە خۆم ڕشتم هنەر نەوەە، بازی گەریم نەخواونده، ە چۆن ئەلااقم پێی هەسواقعان، وختە ئەچم بازیی ئەەکەم دقیقەن ئەچمەناو نەخشە، حسی جۆری ئەگرم کە ئەنگارەسان شخصی ترم، فسەەوەشانەوە کە هەم ئەلااقم هەست هەم ئەێستادادم هەست، وەە ئەوەی کە تحسیڵاتەکەی شی. لە کنار یا بێ خۆی فر ئەتوانێ بتر بتخاتە بەوەۆ لە هەرچیتا. دوو پسس بە نظرت تحسیلاتی ئاکادمیک تە ئەسیری ئەسی نسقاسان هەری تەجروببی. ئەە زۆر یەک ئەمە زیگەرهایەکی زۆر مفقمانەیە نووسەرهایت مانەیە کە دانیژگانە ڕۆشتن وە خەرکن ئاماڵی کارەکەن وە چک کارهایکی شاهکار و بەراسی بێ نەزیر، قەتن تا ئەسیری هەست تا سیلاتە ئاکاددمیک لەبانە ئەویکە، کسی لبان حرفگی و کارگی چون بچه ده برو ولی خب اگر اویش نوید تجربه پشتوانی محکمی گه بویه که به تانگی کاری خاص ارائه بات مطالعه، تحقیق، پجوهش یا بوی لفظایل مختلف به نظر من کمک کننده است هر او کاره که اتفاقه درسته اگر بگرن بود دعا دوباره مرشد انتخابه کنو حتماً. حتمەوە کارکەم چون یەکی لە گەورە هەریین شتکە و خاستەکانە زندگی مەەوەبووکە بنووسم بەنووسین خۆم ئاراەکەم بنووسین ئەو شتەوا گەرەمە تێمە دەس بنووسین خاستەکان خوۆم بە تەسویرە کشم بنووسین ئەتهاانم کە دەغدەڕێگە لە جامەەی خۆم بخصوت ژناە جامی خۆم کە دەرگیرە سنتن بە تەسویر بکم و بە دنیا نیشانی بە. درستسەفکەم بەی هننر من چ ڕساال لە تێکان هەیە، وە زیفێ من ئەو وە ساەیە. ش لە جا ئەی خۆم ئەوێنim بە ئاگا هو نیشان مرد بم بناسم پیان کە ئەمە چەس و فر هەنگ سازی کەمبوویان، فرهنگ سازی کەمبووی کە جاازە بە خان مگان لەناو هەر ئەێکە احساس کە ئەتانان پێشفت کن بکوکە فرهنگ ئەو جا ئەو مردمە بە ئەووانی خاتونونێک خبرنگارێک ئەکتێک بە نظر و ڕساڵەتی خودۆچە. لە خبرنگارە، قات من ئەگەر سەدااقتم بێت کارەکەم خسرەچێتە بەرەوە. لی سر سر مشکلات حست لە مسەە ساڵان خبرێک گەرەمە خبری بنووسم. خبرات توانێت دردەسەر ساز بێت بوو وخت گەکمە لە کانال لە خبریا پەخشیکەم و فرکەس ایژن کەم هەمچینکاری مک تێ موختهمە جوانب کارەکەتماشاکەم کەگەر مشکل سازز بووم بە ئەنجامینەوەگەر بازم نازانم چپکەم ئایا جامە ئاپشت من ئەگریکە من ئەگەر در دسته کم بود روس بود و بو ام خبره جامعه پشت مگری که قینا که کار کسی کرده تو صداقت ات بولم خبره ولی متاسفانه مثلا بیشتر متریا که دایمنه همچین شده دامنه لواقع پشت نگرن لحاظ خبر نگرن الله و تو ایجن تک مخاطب خود رو راس مو در واقع آوائی جن دقیقا نواسه ایجا همچین شده تو س یکزان ئەگرافیان هەتا بوو چێ بووچک لە ناو شارە، مۆزە لێ بووچک لە ناو شارە کە ئەیژی ئامە مشکل شارەکە. پیان خوش نیە کە بیژی مشکل شارەکە ئەمەسا. ئەیژن توو شارەکە تخریب کرده، لە واقا من گەکم بووە ئەم چ تا باس مەبقیە کە شاید یە نەفرەربێت لەو مۆسەدا ئە مزەلەی یاو مشکە دروستکات. و کسی ببینه بیان با وجود تا سختیانه سختی بگری تو دوباره امکارت انتخاب که ایسا چه خبرنگاری به چه اکتری به صد چون هر دو چون جور سخته هم چون علاقه هم هست هم انتخاب یکم ما هم حرفی تریش اچون بشونی درسته اگر فیلم ایک ساز که، ایسه خوب تو فیلم ساز حس کی که کیه که اتوانه که مثلا بازیگران خارج به ایران خارج الان کسی نیخ من لنا ایران بازیگر محبوب که لنا ایران خان مکان حزب خانم فاطمه معتمه در یکم نو آغا شهاب حسینی پرویز پرستوی هزا که ئێوە گە بوخش لە بە سا دقیڕ میش خیکیم هەر بەوان فکرمەکرده و بره جالبی کە نقطن نزەرەکەمان یکی بوو. میش واغن هەرب وفکرەکەم و کە یەک زمان ئەگە لە ناو کارەکەم بگین بۆجێگەی کەبتوام گەێ کاری تیدکەمکە لارس میلیابێت خچئن لە ئاغیش ش س نصف استفاده دەکەم بە خااننم تەمەدارا چۆن بشدەتەوانە. لناو بعضی کره خارجی لیش خوب خانم نیکول کیپنام. از اکنون لوانی استفاده کن. وس ایتی حالی بعضی کران بینی. امید وار یا؟ دیا؟ کلی ال ناو شرال ناو استانا. کلن. کلن. آج سه که ای بینی. مثلا بیشتر لفظای مجازیه.

مخاتبیان بچەبان کە تماشایان کەن فیلمەکانیان بوێنن وەل قەسەن ئەو مەحبوبەت باززیگەرە لەوە تحسەلاتات ئەوکارییانە هەست یا بازیزیگەرە لێا تجروبەیان هەست، وەقام پختگییان هەست لە کاریانەنییاننا مردمە. بە ئەلا من خۆم بانوان ئۆزێ بووچک لە خان و ئەم خانەوادا. خون فرح هزا کم بچ ما بانتر لم موقعیتا ولا بعض جوانبی شی کت ما شا اکم خطره لکش ها بر ریگتا درستا اگر لم خطره لواقعا بتوانی رد بیتو بگیتا او بدون دردسر فرق ارزشی هست بیان گا اتای آواجوش بروانی بام قضیه که تو ژ که بعضزی لە بازی گەرەگا ما خیکن هاشە دروسەکەم ب خونشد او هااشەکە مە ب مسببت توشاایکن بۆ یسکە ئەوان مدتتیکەکن نوین نرانە. متاسفانه مشکل فلم سازگان یم اوې ساته ک چې ځای کنه له بازیګرۍ له استفاده کونکي بیرخاصه بجې کم تر کنه داس موزه کمتریان ګرک پد یا انکه یو سری کارګل او نقش شل کې نه پیاین تر له یک ساتبن اجازه نه نه پیاین له رده یوله چې ګل مختلفو نشانه ک په ځان امان چن چې کارګری ته اته نن بکنه وخت او جذاب نه نه امان مدته تنی نه برچاو نه تانن کار کنه او حرفه حرفه یانه شغل یانه قطعا هان فکر آوایی که اشی کاری کن اشی خویان دست به کار بن که خویان که منیش هم منیش اتوانم او کار انجام بم متاسفانه تنها ریگی یا شاید بیشین ریگی که از هانه خواهی نیشام نا فضای مجازی و بحاشی شاید نچندان خوشه درسته درسته اگر پید بیشین که بنا به هر دلیلیتی نتوانی نه اکاسی نا تا سخته ونه شانو ادامه به چی اکی؟ موسیقی احتمال احتمال فرا کسی درست اگر ام کاری لنکم سد درست اچو مشون کار موسیقی و... اوش من دازی شانو روح نوازش شکا؟ دقیقا خون فرا علاقه خاصه که باول... جایگوزینه ها تایسا موقعیتی پیش نهاتی درسته که خاصه اوه چی؟ اوه اگر نوسین تان لیب سننه انوسم نووسین نووس ینی خۆی زندگیی هەممیشان گزیەی ترتانە بەوە. نووسین یعنی زندگیی بەدە زۆ ینی زنانگی زنەنانگیە خۆمنیشان بەم ینی یەک ژن هەر کاری کە گەرەکی بێ نەناوە نەناوکاری بێت ئەشی پشتە بەەوە، ئەشی بگەیێ پێ من یەک دایکم من یەک ژنم من وقتی هەدەفم هەس شی بگەیمە پێ ئەو من ئاڵاگەی من توشای من نکات. قەت ئەەنەشی من بگەم ۆشتەکە و منناڵەکە بڕوانند درستە لە ناکا وێڵ کان خ مناڵەکە شتان ئۆلگو ورەگریوە وێڵیەکە بۆ کەسێکە ئارەزوی ئەمشتەی هەیە ولی نازانێت چۆن دەستپێکا چ قسێکتانەیەوە کەسی کە ئەلاقە من بنووسین بێت چون نووسن لە ئەوەڵەوە ئەوە ەگەرەەکەکەێت تۆ بتوانی ئەلاقمند بێهزی پێی بکەیت. هزا کم که بیجمه سخت سختی خوی هس ولی خوب آینده فرس اتانی فراتر بوينرية. اگر کسی که گره که بوین بازی کسی که اصلا بویان مهم نیه فقط هزا کن نوشته به کتاو به بنوسن بو دست نوشته به لخاطر نویسی و شروع بکن شاید آینده نچندان بر بتانن بوشتگو اگره کیانه بگین حتما چەند سالتدا وگەیان چاپ قەت واستا هەر سەە بنووسن بین نەکنات هەر وقتی فست بوویان موهیا بوو بچین بشون کارو هدفیانسە دە خۆش ب بەیان چۆ چ قسک تێ بۆ کەسانەکە وەکو خۆت بەر حاڵ جووانن ن جوانن ئەو ئاوایان دڵ چیە؟ ئەو کەس لەکە ئەگەر وخان ئەلا خیان بیت ئەوانن علا من خۆم. اگر علاقم هست به او که گرک ما اه, گرک ما مستنه ده دروس کم علاقم ها حتی اگر کسی پشت می به دانه گوشی دست اتوانم چطه معمولی دروس کم او معمولی خواه اتوانه به تجربه بو تو که چطه خستر بشونی عبید پس انسان بستگی به خواهی هست حتی اگر هر, هر کسی حمایتت نکه خواهی به دست خواهی اتوانه بهترین چشتیلل بۆ خۆی ڕرقم دروستە بەیان خۆشترین خاتێ ژیانە چیە. ئیستاەکە باس لە سەختیمان کرد تاڵیمان کرد، خوشترین لە حزات خۆش فرست.ئسان ناتوانێ من وختێک کە لە کنار خانەوادەم بووم بۆ هەر شتێ خۆی ئەتوانێت گەورەترین خوۆشحای زندگی منوێت. وەختە ئەێنم ئەچم بە شۆن کارێکە برام خۆشکم. بشان ما تن حمایتم اکن خوی اتوانه لحظه خوش به هر وی که ویتم که لجشنواره برای کم هد ما تشویق میکر باشی پرمکرد خوی اتوان خوی یکی لحظه خوشترین لحظه کن لحظه کاریه درسته یه هستم تو خوشترین لحظه جانه دیه خطره یکی خوش چی بود؟ انگیان لحظه خوش من فرست بود خود من بدنیا هاتن کنیش کگم. احساس ما که دنیا و مشکلاتی فارغم. احساس ما دنیا لولا لا خۆمە، هرچی که ام خۆمە هیچ وقتش لبیری نه. درسته. بود تا گره که به بنوسی پربویل هستی جوان بنام نتوانی؟ والا پیش هاتیه با چه ولی خب سخته نوسی لولا صفره سخته. این نوسم شنو سین له لاسه بایسوت شاید د دانیشم بو ویرايش کردني ولی انوسم حسم له لاسه هر چی بیت بس ریلی ناکي نه اصلا اصلا حتی مثلا با زې ویل يې کان حفتې دو حفتې چې نه جنکا ارام بینو جاده سپېړي حتما انوسم حتما انوسم شاد وخت يې لي با دانيش متواشاي او حسه مکه له لاسه چبو قد اندسکاریا و ویرایش او ولی خوشبازی وقتی حس کن لوله سکمه که کابی داستان دا یا فیلمی یا هر چیکتر که کمک که کارم کرد. درسته. اما خریدن نزدیک بینو با لحظات آخری برنامه کمان. اگر کن نگفته که هیا بدخوش تشکری کل کسی که من نمپرسی به تو عنی بیچ بیانگی. من با عنوان فرد لنام جامعه با عنوان کنیش که کرد کنیش که نجم هنرمن چون او, او تعریف تا انسان اجن تعریف خواهی کرد ولی با اونان ازوه بوچک لم جامعه به حوست نکن خوم به کسی که واقعا علاقه هست اجن بیان که بش علاقه که نشان بش کاره که حتی اگر کوچکترین کاری کشید انجام ده خوی اویت او تجربه بویان حتی اگر ناخوشیش به اویت او تجربه و پختگی که ایتر او کار را تکرار و نکرده اید. ایتر تشکر فقط با خانواده ما. یعنی اگر خانواده حمایت میاد نکردیم ارسا، قطعا نمیشیم. بیشین، هر خوشبین باید. خوشبین. یا <تصفح> سمنگیان، تو چه قصه یک تا نگفتی که شرکت دلتابه؟ والا میشه، مشکلک که نباید بیشون کنم بنده. بونوانا يك فين سازن و زهرو مستقل تازه واردم كار و حرفه بومم گركم بيجم به خانم گل هر هدف گيان هست هر چيزي حال ذهني يعني بوي تلاشكن تلاش سخت يجاني سختي دان بن كنار اگه گرك يا يعني واقعا ان به اشي تلاش بوي بوين واقعا چيش مابيجم كه ترين هاميم مل نوزنديكم بخصوص لريا كه خيلي سختين كيشا هاوسرما واقعند تەشە کوریلیەکەم. فرە خشحاڵم کە هەم لە کنەریا دەستخۆشی لیاکەم بوو تەوا و تەکتەەکە لە هەزاتێک لە کنارم بوو. زۆر باشێ شلای کە هەر خۆش بن بۆ ەککو ژیانی هوەریتانە عدامە بن. زۆر سپاس کە تەشیفتان هێنا بینەرانە خۆشەویست گشتین بە پایان برنمەکەمان زۆر سپاس وەک هەمیشە بینەرمان بوون هەماەتتان لێکردین، بەرشێکیسر لەبرنمەکە و دوبارە بە ئینرژیۆ دین نە خزمەتان هیوای باشترینینەکان، دەستان خۆش بە تسیانە کێژشەوە.